ئەوەی ڕۆژێکی پڕ تەندروست و چالاکیتان بەڕێ کردبێ لە بەرنامەیەکی نوێی کورسات تەندروستی گەڕاینەوە لاتان لەگەڵ هاوکارم ڕاسان. ڕاسان سڵاو لێبێ. سڵاو لێبێ ڕۆژهات. چۆنیت ئەحواڵت؟ تۆ باشی شکور. زۆر سپاس. تەندروستی باشە؟ زۆر سپاس. یەکەم بەرنامەمانە پێکەوە ڕاسان. یەکەم بەرنامەمانە و دووبارە و سێبارە زۆر زۆر بەخێر بێیت بۆ ئەم وەکو ئەنجامێکی تازەی ئەم خێزانە جوانە و زۆر زۆر بەخێر بیت و زۆر سپاس. هیوادارین کە بەیەکەوە خزمەتێکی جوان بە هاوڵاتیان بگەیەنین. هیوادارم دووبارە زۆر ئینشەڵا. بەخێر و زۆر خۆشحاڵ بووین. زۆر سپاس من زیاتر خۆشحاڵ بووم زۆر زۆر هیوای ئەوەی سپاس. ئەمڕۆ بەرنامەیەکی باش پێشکەش بکەین. ئیشەڵا. تەوەری ئەمڕۆمان زۆر تایبەتە ڕاسان بەڵام پێش ئەوەی بێمە سەر تەوەرەکە هەواڵێکی زۆر گرنگمان هەیە بەڵێ جا ئینجا هەواڵەکە تازەیە زۆر بەدڵنیایەوە دوو جا ڕۆژە ڕۆژهات من تەقریبەن. سڵاوم لە بینەرانیش نەکرد ئەبێ سڵاو لە بینەرانی ئەکید خۆم بکەم لە فەرموو. سەرەتاوە بۆی سڵاوێک لە بینەران بکەم ئەکید منیش ئەم فەرموو. هەفتەیە نەمبینیون ئەزیزانم هیوادارم زۆر زۆر دڵخۆش و تەندروست باش بن بەدڵنیایەوە ئەمڕۆ لەگەڵ هاوکارم ڕۆژهات گەڕاینەوە بۆ خزمەتان بۆی کۆمەڵێ بڕگە و بابەتی تازەتان پێشکەش کەین و لە ئەمڕۆیا هەواڵی زۆر زۆر گرنگمان لایە و کۆمەڵێ بڕگە و بابەتمان لایە کە گرنگە پەیوەستە بە ڕۆژانی هەر تاکێکەوە و ئەمڕۆ لەگەڵمانا بن بۆی بە ورد و درشتی وەڵامی تەواوی کۆمەڵێ پرسیاری زەق و ورد بینەوە کە گرنگن بۆ ژیانمان جا بە هاوکاری ڕۆژهات و هەروەکو خۆشێ وتە ڕۆژهات لە لە ئەوەڵەوە هەواڵێکی زۆر زۆر گرنگمان هەیە و و پێمان بڵێ ئەو هەواڵە گرنگە چییە؟ هەواڵەکە تایبەتە بە ناوخۆی کوردستان لە ئەمڕۆ و دوێنێیە بەداخەوە حاڵەتی نەخۆشی تای خوێنبەربوون تۆمارکراون لە شاری هەولێر کە باوک و کوڕێکن و نیشانەکان تیانا دەرکەوت و بە پێی ئەو لێکۆڵینەوانەی کە کراوە بەهۆی ئەو قوربانی کە لە جەژنی قوربانە ئەنجام دراوە بەهۆی بەرکەوتنی ڕاستەوخۆی ئاژەڵی توشبووانێ باوک و کوڕەکە ئەم تای خوێنبەربوونەیان گرتووە. بەپێی هەواڵەکە بێت بەداخەوە باری تەندروستیەکێکیان ناجێگیرە هیوای تەندروستیان بۆ ئەخوازین و حەز ئەەکەم بڕۆینە لای هەواڵەکە بۆ ئەوی بەوردی بزانین چی بووە. لە دوایین بڵاوکراوەکانیدا وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان ڕایدەگەیەنێت بۆ یەکەم جار دوو حاڵەتی توشبوون بە نەخۆشی تای خوێنبەربوون لە هەرێمی کوردستان دەستنیشان کراوە. ئەم دوو حاڵەتەش دوو ئەندامی هەمان خێزان دەگرێتەوە کە پێکهاتووە لە باوک و کوڕێکی تەمەن 71 ساڵ و 29 ساڵی دانیشتووی ناو شاری هەولێر. پسپۆڕان ئاماژە بەوە دەکەن، هۆکاری تووشبوونی ئەو دوو کەسە بەم نەخۆشییە دەگەڕێتەوە بۆ سەربڕینی ئاژەڵ لەناو ماڵ لە دوای لە ماوەی دوو هەفتەی ڕابردوودا، هەروەها بەرکەوتن بە ئاژەڵی تووشبوو و پێکهاتە و دەرهاویشتەکانی پاش سەربڕین. کەواتە ڕاستان ئەبێ زۆر ئاگادار بین لە کاتی قوربانی کردن و بەرکەوتن لەگەڵ ئاژەڵدا بەڵێ دوا بە دوای دەرکەوتنی کۆمەڵێک نیشانە چارەخوازەکان سەردانی نەخۆشخانەیان کردووە پاش گرتنەبەری کۆمەڵێک ڕێکاری پێویست و پشکنینی ورد حاڵەتەکە دەستنیشان کراوە و پشتڕاست کراوەتەوە لە ئێستاشدا لەژێر چاودێری پزیشکیدان لە نەخۆشخانە خەوێندراون و باری تەندروستییەکێکیان ناجێگیرە. جا نەخۆشی تای خوێنبەربوون نەخۆشییەکی ڤایرۆسییە و لە ئەنجامی گواستنەوەی خوێن لە لیک و شلەکانی دیکەی جەستەی ئاژەڵی توشبووەوە یاخود کەسێکی توشبووە بۆ کەسێکی ساغەوە دەگوازرێتەوە. بەڵێ وەزارەتی تەندروستی داوا لە هاوڵاتیان ئەکا لە کاتی دەرکەوتنی هەر نیشانەیەک بە زووترین کات سەردانی نەخۆشخانە و ناوەندە تەندروستییەکان بکەن و پابەند بن بەو ڕێنماییانەی لەبارەی بەجێ گەیاندنی پرۆسەی قوربانیکردن و سەربڕینی ئاژەڵان بڵاوکراوەتەوانە. بەڕاستی بەداخەوە ڕاسان پێمان خۆش نییە کە تای خوێنبەربوون بڵاو بێتەوانە بەڵام خۆشببختانە گواستنەوەکەی ئەبێت بە شێوازێکی ڕاستەوخۆ بێت یاخود بەرکەوتنی مرۆڤێکی توشبوو لەگەڵ مرۆڤێکی تەندروستا بە ڕاستەوخۆیی یاخود بەرکەوتن لەگەڵ ئاژەڵی توشبووە بە شێوازێکی ڕاستەوخۆ ئەمە خاڵێکی باشە ینی گواستنەوەکەی ئەوەنە ئاسان نییە دەست خۆش. جا ئازیزان وەرن با ئێمە لەسەر ئەمە قسەکەین کە وەزارەتی تەندروستی لە یەکێک لە تازەترین ڕاگەیەنراوەکانیدا باس لەوەکە کە دوو هاوڵاتی کە کوڕ و باوکێکن یەکێکیان تەمەنی 71 ساڵ و ئەوی تریان تەمەنی 29 ساڵ کە بەیەکەوە توش بوون تووشی نەخۆشی تای خوێنبەربوون بوون جا لێرەیە توێژەران و توێژینەوە و دکتۆرەکان باس لەوە ئەکەن کە چەنێ گرنگە. پێشووتر دەستنیشانی پێشوەختەی حاڵەتەکە بکەن و ئاماژەیان بەوەیاوە لە وەزارەتی خوێندنی باڵ ببورن وەزارەتی تەندروستی ئاماژەی بەوەیاوە کە هەر کاتێ نیشانە سەرەتایەکانت لەم نەخۆشیە هەست پێ کرد ڕاستەوخۆ پێویستە سەردانی پزیشکی پسپۆر کەی تایبەت بە بابەتەکە جا وەرن با من پێتان بڵێم نیشانە سەرەتاکانی چییە ڕۆشا زۆر زۆر گرنگە کە کاتێک کە کەسێک تووشی حاڵەتەکە بێ لە سەرەتاوە دەستنیشانی حاڵەتەکە بکات کە چییە نیشانە سەرەتایەکانی بۆی بتوانێت زووتر چارەسەری بکات و بگا بەوەی کە حاڵەتەکە قورس نەبێت جا لێرە ئێمە ئەمڕۆ باس لە چەکەین نەخۆشی تای خوێنبەربوون کە لێرە وەزارەتی تەندروستی مەترسی دوو توشبوون و حاڵەتی تۆمار کردووە لە شاری هەولێر. با باسی لەوە بکەین جارێ لە ناوەکەیەوە دەست پێ بکەین تای خوێنبەربوون چییە؟ تای خوێنبەربوون ئەم تای خوێنبەربوونە لە سێ قۆناغ پێک دێ. قۆناغێکیان قۆناغی سەرەتاییە، قۆناغێکی تریان قۆناغی مەترسیدار و حاڵەتەکەی دەستنیشانی حاڵەتەکەیە کە زۆر زۆر قورسترە بێ، قۆناغی سێیەمیان قۆناغێکە کە نەخۆشەکە تیایا کەمترە بێتەوە. جا وەرن با من بە ورد و درشتی باسی ئەم سێ قۆناغەتان بۆ بکەم. جارێ تای خوێنبەربوون تاکە قۆناغی یەکەمیانە، خوێنبەربوونەکە قۆناغی دووەمیانە. با لە قۆناغی یەکەمەوە دەست پێ بکەین بزانین ئەو نیشانانەی کە لە قۆناغی یەکەمەوە هەن نیشانەکان چین و لە کێیشەوە دەست پێکەن. جا لە نیشانەکانی کە کەسێک لە سەرەتای تووشبوون بە نەخۆشی تای خوێنبەربوونەوە دەرەکەوێ لە یەکەم ڕۆژی تووشبوون بۆ سێیەم ڕۆژی تووشبوونەوە ئەم نیشانانەی هەیە. بە گشتی سەرئێشەیەکی توند و تایەکی بەرزی هەیە، بۆیە بە تای خوێنبەربوون ناسراوە، واتە یەکەم قۆناغی سەرەتەکەی تایە و تایەکی زۆر زۆر زۆری هەیە، باس لەوەکە کە سەرئێشەیەکی توند و تایەکی بەرزی هەیە و لە هەمان کاتا ئازاری پشت و مل و جومگەکان، بەشێکی باش لە ماسولکەکانی ئازاری هەیە و هەست بە شەکەتی و ماندوویەکی زۆر زۆرەکا کەسەکە و ئازانێ ئیتر کە وا هەستەکا کە جومگەکان و یاخود ئێسکەکانی لەش و گیانی ئەشکێ بە شێوازێک وا وا وێنایان کردووە کە هەست بە وربوونی ئێسکەکانی ئەکات و لە هەمان کاتیشا سەرگێژ خواردن و دڵ تێکەڵ هاتنێکی زۆر لێرەیە ئەو نیشانەی کە زۆر زۆر گرنگە لە قۆناغی یەکەما تا و سەرئێشە زۆرەکەی تاکە زۆر زۆر گرنگە بۆیە لە سەرەتای ناوەکەشەوە بە تای خوێنبەربوون ناونراوە و تاکە لە تا لە تایەکی بەرزەوەیە بە ڕێژەی 39 بۆ 40 پلەی سیلیزی هەژمارەکرێ کە زۆر گرنگە هاوڵاتیان ئەگەر لە ماڵەوە گەرمی پێویان هەبێ ڕۆژانە تێستێک بۆ خۆیان بکەن بزانن پلەی گەرمەکەیان چییە ئەگەر پلەی گەرمەکەیان بەرز بوو بۆ ڕاستەوخۆ لەم قۆناغەیە کە ئەم کاتە قۆناغە سەرەتایەکە لە یەکەم ڕۆژ بۆ سێیەم ڕۆژی توشبوونتەوەیە ڕاستەوخۆ سەردانی پزیشکی پسپۆر بکەی بۆ ئەوەی کە هەنێ پشکنینی پێشوەختە هەیە بۆت ئەنجام بات و ئەگەر خوانەخواستە توشبووبیت زووتر چارەسەری بکە. جا با باسی ڕۆژە قۆناغی دووەمیان زۆر زۆر مەترسیدارە و با باسی قۆناغی دووەمیان بکەین. قۆناغی دووەمیان لە پاش سێم ڕۆژەوەیە و لە سێم ڕۆژ بۆ پێنجەم ڕۆژەوەیە کە کۆمەڵێ نیشانەی زۆر مەترسیدار تیا دەرەکەوێت هەروەک لە ناوەکەی خۆشەوەیە کە باس لە تای خوێنبەربوونەکە لە قۆناغی دووەما خوێنبەربوونمان هەیە. جا خوێنبەربوونەکە ئەکرێ ناوەکی بێ ئەکرێ دەرەکی بێ. خوێنبەربوونێکی زۆر کە جیایە لە ئاست خوێنبەربوونێکی تر. بۆ نموونە ئێستا لێرە باس لەوە ئەکا کە خوێنبەربوونی لووت و پووک و ناودڵ. زۆر جار لەوانەیە خوێنی لووتمان بەربێ بە هۆکارێکی ترەوە بێ. لەوانەیە کەسەکە بەرزەفشاری خوێنی هەبێ خوێنی لووتی هەبێ. یاخود هەوکردنی ناودەم و پوک و ددانی هەبێ هۆکارە بۆ ئەوەی کە خوێن لە ناودەم و پوک و ددانی بێ بەڵام لەم حاڵەتەیە زۆر زۆر بە شێوازێکی نائاسایی بە بەردەوامی خوێنێکی زۆر لە لوت و لە ناودەم و ددانی ئەت بۆیە پێویستە کە گەشتە ئەم حاڵەتە چارەخوازەکە بزانێت کە لێرەیە مەترسیدارە و ئەم قۆناغە زۆر زۆر مەترسیدارە پێویستی بەوەیە ڕاستەوخۆ سەردانی پزیشکی پسپۆڕ بکا. جا هیوادارم کەستان نەگەنە ئەم حاڵەتەی دووەم، زووتر لە حاڵەتە سەرەتاکەیەوە بتوانن دەستنیشانی بکەن و بەدڵنیام چارەسەرەکەشی ئاسانترە بێ و لە هەمان کاتیشا کۆمەڵەبوون و کەڵەکەبوونی خوێن لە ژێر پێستە هەروەکو لەو وێنەیەیا دیارە لە ژێر خوێنی کەسەکەیا ڕۆژهات وەکو بڵێی شێوازێک لە تۆخبوون و کۆمەڵبوونی خوێن لە ژێر پێسەکەیا هاتووە کە هۆکارەکەی نەزانراوە واتە بەبێ ئەوەی هیچ بەرکەوتنێکی هەبێ بە هەر زەبرێکی هەبێ هۆکارەکەی ئەوەیە کە بەم شێوازە وای لێت و خوێن لە ژێر پێستی خۆیان کەڵەکە بێ و لە یەکێکی تریش لە مەترسیدارترین شتەکان لە حاڵەتە توندەکانە مەترسی و لەکارکەوتنی جگەر و گورچیلەمان هەیە واتە لە حاڵەتە توندەکان ئەگەری هەیە ئەو کەسەی کە خوا نەخواستە پشتگوێی دەست نیشانەکان بکات و زووتر سەردانی پزیشکی پسپۆڕ نەکات ئەگەری لە کارکەوتنی دوو ئەندامی گرنگی جەستەی ئێمەی هەیە کە ئەویش گەر و گورچیلەیە. جا هیوادارم ڕۆژهات هەموو هاوڵاتیان دوور بن لەم حاڵەتە و ئەگەر یەکێک لەم نیشانانە و هەیە لەم دوو قۆناغەیە قۆناغی سەرەتایی ئەگەر نیشانەکانە تای زۆرە هەست پێکرد ڕاستەوخۆ سەردانی پزیشکی پسپۆڕ بکە لە قۆناغی دووەمیشا ئەگەر خوا نەخواستە گەشت بەوەی کە کۆمەڵێ خوێن بەربوونێ بینی ئەوە پێویستە. بەوەیە بە زووترین کات بڕۆیت و تا زووتر دەستنیشانی حاڵەتەکە بکرێت و زۆر زۆر بە ئاسانیش چارەسەری بۆ بدۆزرێتەوە. جا ڕاستان کێشەکە ئەوەیە نیشانە سەرەتایەکانی وەکو هەر تەشەنوجێکی ئاسایی دەرئەکەوێت لەوانەیە کەسەکە بڵێ حەبێکی تەشەنوج ئەخۆم باش ئەبم ئەبینێ یەک دوو ڕۆژ ئەیخوا هیچ گۆڕانکاریەکی تیا ڕوونایە ئیتر لەمەوە ئەبێ کەسەکە تێبگا کە ئەمە نیشانەیەکی ئاسایی نییە بەڵکو ئەم نیشانە سەرەتایەکانی توشبوونە بە تای خوێنبەربوون بۆیە زۆر گرنگە لە سەرەتای دەرکەوتنی نیشانەکانەوانێت تۆ سەردانی پزیشک بکەیت و بە ئاسایی نەیبینیت ئەم حاڵەتە بۆ ئەوەی بتانی چارەسەرێکی گونجاو وەربگریت چونکە بەداخەوە لە حاڵەتە زۆر توندەکاندا ئامارەکان پێمانەڵێ کە ڕێژەی ڕزگاربوون لێی زۆر زۆر مەحاڵە. بەداخەوە جا دکتۆرە هەر وەکو خۆشە ئاماژە و پێیا زۆربەی جار لەوانەیە کە هاوڵاتیان تووشی ئەم حاڵەتە بن لە قۆناغە سەرەتاکانەوە جۆرێک لە دەرمانێ بۆ خۆیان بەکاربێنن لە توێژینەوەکانە کە توێژینەوەمان بۆ کرد باس لەوەکە کە مەترسی ئەو کەسانی کە خۆیان لەسەر حەبی ئەسپرینن یاخود ئایبۆپرۆفین بەکارێنن زۆر زۆر گرنگە کە کاتێک کەسێ ئەم خوێنبەربوونەی هەیە گەشتۆتە قۆناغی دووەمی نەخۆشەکە ئاگادار بێ بە هیچ شێوەیەک نابێ ئەسپرین و ئایبۆپرۆفین بخوا چونکە هۆکارە بۆی کە خوێنبەربوونەکەی زیاتر بکات و حاڵەتەکەی خراپتر بکا و بە دڵنیایەوە ڕێژەی خوێنبەربوونەکەش تیایا زیاتر بێ ئەو کاتە ڕێژە و قەبارەی خوێن تیایا کەمە بێتەوە و پێویستە ڕاستەوخۆ ئەنجامی گواستنەوەی خوێنی بۆ بکرێ بۆ ئەوەی خوێن تەواو بێت لە جەستەیا. هیوادارین هەموو لایەک تەندروست بن خۆپارێزی باشترین چارەسەرە بۆیە هەوڵ بن لە کاتی قوربانیدا بەرکەوتنی ڕاستەخۆتان نەبێ و باشتر وایە کە ئاژەڵەکان پشکنینی بۆ کرابێ بۆ هیچ کەسێ تووشی ئەم حاڵەتە نەبێت و هیوای تەندروستی بۆ ئەو باوک و کوڕەی شاری هەولێری خۆشەویستیش ئەخوازین ئیشەڵا سەلامەتە بن ئیشەڵا هەر سەلامەت ئینجا ڕاستان با بگەڕێینەوە تەوەری بەرنامەکەمان تەوەرەکەمان زۆر تایبەتە باس لە نەخۆشیەکانی دڵ ئەکەین بە تایبەت نەخۆشیەکانی خوێنبەری کۆرۆنەری کە زیاتر زیاترینی نەخۆشەکانی دڵ و خوێنبەرەیە کۆبێتەوانێ. و دڵ یەکێکە لە ئەندامە هەرە گرنگەکانی جەستەی ئێمە ڕۆژهات کە تا ئێستا نەخۆشیەکانی دڵ بە پلەی یەکەمی گیان لەدەستدان دائەنرێ لە جیهانا واتە بە دڵنیایەوە زۆر زۆر باسمان لە هۆکارەکانی دڵ و نەخۆشەکانی دڵ کردووە بەڵام تا چەندێ زیاتر باسی کەین هەر کەمە و هەر پێویستی بەوەیە کە زیاتر هۆشداری لە ناویا بڵاو کرێتەوە چونکە زۆرترین ڕێژەی گیان لەدەستان و یەکەمین هۆکاری گیان لەدەستان لە ئێستایا ئەم نەخۆشی دڵەیە. ڕاستە ئینجا ڕاستان من حەزەکەم پێش ئەوەی دەست بکەین بە تەوەرەکەمان لەسەر ئەم وێنەیە باس لە خوێنبەری کۆرۆنەری بکەین باشە ئێمە گەورەترین خوێنبەری دڵمان هەیە کە خوێنبەری تاجیە خوێنبەری تاجیەکە دوو لقی لێ ئەبێتوانێ خوێنبەری کۆرۆنەری ڕاست خوێنبەری کۆرۆنەری چەپمان هەیە فەرمانیان چییە گواستنەوەی خوێنی پڕ ئۆکسجین بە دڵ، لەوێ شەوانە بۆ بەشەکانی تری جەستەمان. کاتێک کە ئەم خوێنبەرانە تووشی گیرانێک ئەبن بە هەچ هۆکارێک بێ، هەموو فرمانەکانی دڵ بەرەو لاواز بوون ئەبەن و یەکێکیش لە کێشە زۆر باوەکان کە دروستی ئەکەن ئازاری دڵ و هەروەها جەڵتەی دڵ کە ئەمە ئیتر جەڵتەی دڵ یەکێکە لە نەخۆشیە هەرە خراپەکان کەسێکە بەڕۆڕووی ئەبێتەوانە. بۆیە زۆر گرنگە تەندروستی دڵمان بپارێزین و ڕاستان پاراستنی تەندروستی دڵ زۆر لایەن ئەگرێتەوە کە بە وردی لە تەوەری ئەمڕۆی بەرنمەکەمان ناباسی لەکەین و پزیشکی پسپۆرمان لەگەڵا ئەبێ بۆ ئەوەی بە ڕوونتر و باشتر باس لەوە بکەین چۆن خۆپارێزی بکەین لە نەخۆشیەکانی دڵ و لە هەمان کاتدا چارەسەر چییە و چ کاتێک ئێمە پێویستەکا سەردانی پزیشک بکەین بۆ ئەوەی دڵمان پارێزراو بێت؟ بەدڵنیایەوە. جا ڕۆژهات هەر دەست خۆش بێ وەکو خۆت ئاماژەو پێیا دڵ یەکێک لە ئەندامە هەرە گرنگەکانی جەستەی ئێمە کە بە تەواوەتی هەموو ئەندامەکانی تر بەستراون بە دڵەوە واتە پەیوەندی نێوان زۆربەی ئەندامەکان و دڵ پەیوەندیەکی زۆر زۆر پتەو و هاوڕێتیەکی زۆر زۆر باشیان هەیە بە شێوازێک ئەگەر دڵ پەکی کەوێ زۆر لە ئەندامەکانی تر پەکیەکەوێ بۆ زۆر زۆر گرنگە کە بە بەردەوامی ڕێنمایی پاراستنی دڵمان بڵاوکەینەوە. جا ڕۆژهات هەر وەکو خۆت ئاماژەو پێیە هۆکاری زۆر زۆرە بۆ کەڵەکەبوون و ڕقبوونی خوێنبەرەکان هەروەک خۆت ئاماژەو پێ هۆکاری زۆر هەیە جا یەکێک لە هۆکارەکان کە لە تازەترین توێژینەوە دەریخستووە پیسبوونی ژینگەیە باسی لەوە کردووە کە ئەو کەسانەی لە ژینگەیەکە ئەژین کە پڕە لە ئۆتۆمبیل و یاخود کارگەکان و دووکەڵی ئۆتۆمبیل و دووکەڵی کارگەکان و یاخود هۆکاری تر بێ کە هۆکاری بۆ پیسبوونی ژینگە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان بۆ تێکچوونی ئەم خوێنبەرە و ڕەقبوونی ئەم خوێنبەرە و و بەداخەوە بگات بە جەڵدە. جا با بەیەکەوە زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵەوە. فەرموون. توێژینەوەیەکی زانکۆی تۆرنتۆ ئاشکرای کردووە پیسبوونی ژینگە مەترسی تووشبوون بە نەخۆشەکانی دڵ و لوولەکانی خوێن زیاد دەکات. هەر لە توێژینەوەکەدا توێژەران هەستاون بە کۆکردنەوەی داتا و زانیاری زیاتر لە 11 هەزار کەسی پێگەشتوو. لە ئەنجامدا بۆیان دەرکەوتووە ئەو کەسانەی کە لە ناوچەیەکدا دەژین بەرکەوتنی زۆرتریان بە دووکەڵی ئۆتۆمبێل و کارگەکان و ئاگرکەوتنەوە و گازی دوانۆکسیدی ناترۆجین هەبووە، گەورەترین مەترسی تێکچوونی کۆئەندامی دڵ و لوولەکانی خوێنیان لەسەر بووە. بەڵێ. جا پسپۆڕان ڕایدەگەیەنن گەردیلە بچووکەکانی هەوای پیسبوو کە تێرایان لە 2.5 مایکرۆمەتر بچووکترە، دەتوانن زۆر بە ئاسانی بچنە ناو سییەکان و لەوێشەوە بگوازرێنەوە بۆ ناو خوێن. ئەمەش مەترسی کەڵەکەبوونی کالیسیۆم و کلس و چەوری لە ناوپۆشی خوێنبەرەکانی کۆرۆنەری زیاتر دەکات. بەڵێ، ئینجا بڕۆینە لای ئەنجامی توێژینەوەکەمان، ئەنجامی ئەم توێژینەوەیە دەریدەخات پیسبوونی ژینگە و دووکەڵی کارگە و ئۆتۆمبێلەکان هۆکارێکی مەترسیدارن بۆ تەسکبوونەوەی خوێنبەرەکانی کۆرۆنەری کە خوێن بۆ دڵ دەگوازنەوە و ئەم گرفتەش لە حاڵەتە زۆر توندەکاندا هۆکارە بۆ تێکچوونی کارەبایی دڵ و تووشبوون بە جەڵتەی دڵ و وەستانی دڵ. جا دکتۆر کەیت هانمان، سەرپەرشتیاری تیمی توێژینەوەکەیە و دەڵێت، پیسبوونی ژینگە هاوشانی بەرزەفشاری خوێن و جگەرەکێشان، بەرزبوونەوەی کۆرسترۆڵ یەکێکە لە مەترسییە گەورەکانی سەرهەڵدانی گرفت و نەخۆشەکانی دڵ، هەروەها ئاماژەش بەوەش دەکا، تەنانەت بڕێکی کەمی پیسبوونی ژینگەش دەتوانێت کاریگەرییەک لەسەر تەندروستی دڵ و لوولەکانی خوێن دروست بکات، بۆیە هیچ ئاستێکی پیسبوونی ژینگە سەلامەت نییە. ڕاستە. لەمەوە بۆمان دەرەکەوێت کە ژینگە کاریگەرییەکی گەورەی هەیە لەسەر نەخۆشییەکانی دڵ. بەڵێ خۆشەویستان چۆن ژینگە هۆکارێکە کە کاریگەری لەسەر نەخۆشیەکانی دڵ هەیە بە هەمان شێوە شەکرە ئێمە لە زۆربەی بڕگەکانمانە باس لە شەکرە ئەکەین ڕاستان بەڕاستی شەکرە یەکێکە لەو نەخۆشیانەی کە کاریگەری لەسەر هەموو ئەندامەکانی جەستە دروستەکە و بە تایبەتی لەسەر دڵ و لە هەواڵێکدا باس لە توێژینەوەیەک ئەکەین کە کاریگەری شەکرە لەسەر نەخۆشیەکانی دڵ و خوێنبەری کۆرۆنەری نیشان ئەدات فەرمون لەگەڵمان بن بۆم هەواڵە. پسپۆڕانی زانکۆی لەند لە سوید کۆمەڵەیەک لە تووشبووانی نەخۆشی شەکرە دەستنیشان دەکەن کە لە مەترسییەکی زیاتری تووشبوون بە نەخۆشییەکانی خوێنبەری کۆرۆنەریدان. جا خوێنبەری کۆرۆنەری ئەو خوێنبەرەیە کە خوێن و ئۆکسجین و خۆراکە مادەکان دەبەخشێت بە خانەکانی دڵ. توێژینەوە کۆنەکان بە گشتی ئاماژەیان بەوە داوە کە نەخۆشی شەکرە مەترسی تەسکبوونەوەی خوێنبەری کۆرۆنەری زیاتر دەکات، بەڵام ئەم توێژینەوەیە بە دیاریکراوی نەخۆشی شەکرەی پەیوەست بە قەڵەوییەوە دەستنیشان دەکات وەک گەورەترین هۆکاری تووشبوون بە نەخۆشیەکانی خوێنبەری کۆرۆنەری لەناو کۆمەڵگەکانی دیکەی شەکرەدا. بەڵێ، سەرباری ئەوەش پزیشکان ئاماژە بەوە دەکەن هۆکاری بۆماوەیش فاکتەرێکی گەورەیە لە هۆکارەکانی تووشبوون بە نەخۆشیەکانی خوێنبەری کۆرۆنەری، بە واتایەکی دیکە ئەو کەسانەی هەڵگری جینی تووشبوون بە شەکرەی پەیوەست بە قەڵەوییەوە، تەنانەت پێش دووشبوون بە نەخۆشی شەکرە لە مەترسی تووشبوونن بە نەخۆشیەکانی خوێنبەری کۆرۆنەریدا. ئەم کۆمەڵەیە بەهۆی ئەم فاکتەرە بۆماوەییەوە دەکرێت لە ماوەیەکی زۆر پێش تووشبوون بە نەخۆشی شەکرە تووشی نەخۆشیەکانی خوێنبەری کۆرۆنەری ببن. جا لە دەرئەنجامی ئەم توێژینەوەیەوە ڕێنیشاندەرێکی زۆر باشە بۆ پسپۆڕانی نەخۆشەکانی دڵ و لوولەکانی خوێن. ئەوان لە ڕێگەی ئەم دەرئەنجامەوە دەتوانن پێشوەختە دەستنیشانی بکەن کە کێن ئەو کەسانەی لە مەترسی گەورەی تووشبوون بەم نەخۆشییەدان. بەڵێ، دەستنیشانکردنی پێشوەختە یارمەتیدەرە بۆ ئامادەکاری جەستەی جەستە و شێوازی ژیان و ڕێگریکردن لە سەرهەڵدانی نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێن. زانایان بەو هیوایەن کە پەرە بەم توێژینەوەیە بدەن لە پێناو کەمکردنەوەی مەترسییەکان. ئەزیزانم لە یەکەم هەواڵە باسمان لە چی بۆ کردن لە پیسبوونی ژینگە بۆ کردن لە دووەم حاڵەتی توشبوونە باسمان لە نەخۆشی شەکرە کرد کە پەیوەستە بە قەڵەویەوە لە سێیەم هۆکاریانە کە هۆکارە بۆ ئەوەی کە لە هەمان حاڵەتە نەخۆشەکانی دڵ خراپتر کە شێوازی ژیانە. شێوازی ژیان چۆن کاریگەری ئەکاتە سەر خوێنبەرەکانی دڵمان بە تایبەت لەم توێژینەوەیە لە تازەترین توێژینەوە دەری خستووە کە کاتژمێرەکانی خەوتن و کاتی خەوتنیش واتە چ کاتێک ئەخەوی و چەند کاتژمێر ئەخەوی بە تەواوەتی پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە بە خوێنبەرەکانی دڵمانەوە و هۆکارە بۆ توشبوون بە چ نەخۆشییەک لە دڵمان جا با بەیەکەوە زانیاری وەرگرین لەم بابەتەوە فەرموون. توێژینەوەیەکی زانکۆی بۆستن کاریگەری شێوازی ژیان لەسەر تەندروستی دڵ و لوولەکانی خوێن ئاشکرا دەکات. پسپۆڕانی زانکۆکە پاش شیکردنەوەی داتای زیاتر لە هەزار چارەخواز بۆ ماوەی نزیکەی 40 ساڵ ڕایدەگەیەنن پێی پابەندبوون بە سیستمێکی خەوی تەندروست یارمەتی هاوسەنگ ڕاگرتنی ئاستی فشاری خوێن و کۆنترۆڵکردنی ڕێژەی شەکری خوێن دەدات و مەترسی سەرهەڵدانی هەوکردن کەمتر کەم دەکاتەوە و ئەمەش تەندروستی دڵ و لوولەکانی خوێن دەپارێزێت. بەڵێ ڕاستە. لە لایەکی دیکەوە شارەزایان ئاماژە بەوەش دەکەن لە پێناو پاراستنی دڵ و تەندروستی لوولەکانی خوێن پێویستە چارەخوازان بەدوور بن لە بەکارهێنانی بەرهەمە نیکۆتینیەکانی وەک جگەرە و نێرگەلە و بەرهەمە ئەلکترۆنیەکان. ئەوان دەڵێن تەنانەت بەرکەوتنی درێژخایەن بە پاشماوە و دووکەڵی کەسانی دیکەش مەترسی تووشبوون بە نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێن زیاد دەکەن. جا لە هەمان کاتا پزیشکان جەخت دەکەنەوە لەوەی مادە کیمیایەکانی دووکەڵی جگەرە و نێرگەلە و بابەتە ئەلکترۆنەکان هەوکردن لە جەستەدا زیاد دەکەن و پەستانی خوێن بەرز دەکەنەوە، ئەوەی مایەی نیگەرانیشە بەرکەوتنی درێژخایەن بەم مادانە هۆکارە بۆ خوێنمەیین و هەموو ئەم فاکتەرانەش پێکەوە سەرهەڵدانی نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێن خێراتر دەکەن. جا ئەوەی جێگەی بایەخە زانایان لەسەر سوودەکانی وەرزشکردن باس لەوە ئەکەن وەرزشەکانی بە پێ ڕۆشتن و ڕاکردن و پاسکیل سواری ماسولکەکانی دڵ بەهێز دەکەن و پەستانی خوێن بە جێگیری دەهێڵنەوانێ و پارێزگاری لە ئاستی شەکرەی خوێن و کۆلیسترۆڵ دەکەن کە لە ئەنجامدا دڵ و لوولەکانی خوێن لە کۆمەڵێک گرفتی تەندروستی پارێزراو دەبن. دوای ئەوەی کە کۆمەڵێک هۆکاری دەرەکیمان زانی کاریگەری دروست ئەکەن لەسەر نەخۆشیەکانی دڵ پێم خۆشە باس لە گرافیکێک بکەم ڕاسان ئاماری نەخۆشیەکانی خوێنبەری کۆرۆنەری لە جیهاندا وەربگرین اینجا بەپێی ئامارەکە بێت لە جیهاندا سیانزە ملیۆن کەس بە دەستیەوە دەناڵێنن سیانزە ملیۆن کەس ئەگەر بە ڕێژەی سەدی لێکی بینەوە لە سایە چواری دانیشتوانی جیهان ئەکات ئەمەش زۆر ئەکات. لێرەیا 315 ملیۆن کەسمان هەیە کە توش بوون بە حاڵەتەکە چونکە هەروەک ئاماژەمان پێیە لە ئێستایا لە جیهانا یەکەم هۆکار و سەرەکیترین هۆکار بۆ مردن بە داخەوە ئەم نەخۆشیانەیە. 315 ملیۆن ژمارەیەکی زۆرە کە بە داخەوە پێویستە پێشووتر ڕێنمایی تایبەتی بۆ بڵاو بکرێتەوە. یانی لە هەموو 25 کەسێک یەک کەسەکە ڕاستە بەڕاستی ئەمە زۆر زۆرە یانی ئەگەر بە وردی بیری لێ بکەیتەوانە ئینجا ئێمە لەم گرافیکەیە نیشانە سەرەتایەکانتان بۆ ئەخەینە ڕوو بۆ ئەوەی کەسەکە بتوانێت ئەگەر یەکێک لەم نیشانانەی لە خۆیان بەدی کرد بە زووترین کات سەردانی پزیشک بکات بەداخەوە یەکێک لە کێشە گەورەکانی کۆمەڵگەی ئێمە لەوەیە ڕاستان کەسەکە کە کێشەیەکی ئەبێت ناڕوا سەردانی پزیشک بکا بەڵکو خۆی ئازار شکێنێک ئەخوا یاخود ڤایتەمینە شتێک ئەخوا بەڵام نازانێت کە هۆکاری سەرەکی کێشەکەی چیە بۆچی ئەم نیشانانەی بۆ دروست بووە یەکەم نیشانە بێهێزیە زۆر کەس لە کاتی هەستکردن بە بێهێزیە لەوانەیە بڵێ ئەم شەو باش نەخەوتم ڕاستان یاخود بڵێ ڤیتامین دیم کەمە من بۆیە بێهێزم بێ ئاگایە لەوەی کە ئەکرێت هۆکارەکەی نەخۆشیەکانی دڵ بێت بەداخەوە هەناسەتەنگی ناڕێکی لێدانی دڵ لە زۆربەی نەخۆشەکانە ئەم دوو نیشانەیە بەیەکەوە دەرئەکەون کاتێک کە ناڕێکی لێدانی دڵی بۆ دروست ئەبێ جگە لەوەی کە هەناسەتەنگی ئەبێ ئازارێکیش لە قۆڵیەوە دەرئەچێ ڕاستان زۆر جار ئەبیستین ئەڵێ من تووشی جەڵتەی دڵ بووم یەکەم شت لە ئازاری قۆڵمەوە هەستم پێی کردووە کە ئەمە یەکێکە لە نیشانە زۆر دیارەکانمان دڵ تێکەڵاتنمان هەیە سەرگێژ خواردنمان هەیە ئەمانیش یەکێکی ترن لە نیشانەکانی نەخۆشیەکانی خوێنبەری کۆرۆنەری کە ئەم نیشانانە ئەگەر خۆت مشوری لێ نەخۆی لەوانەیە بە نیشانەیەکی ئاسایی بیبینی لە کاتێکا ئەکرێ سەرەتایەک بێ بۆ توشبوون بە نەخۆشیەکانی دڵ و خوا نەخواستە لە داهاتووا ببێتە هۆی جەڵتەی دڵ. بەدڵنیام. جا دەست خۆش بۆ ڕۆژهات بەدڵنیام هەروەک تۆ ئاماژەو پێیا هیچ کام لەم نیشانانە ئاسایی نین بۆ ئەوەی کە یەکێ پشتگوێی خات چ جا بێ هێزێکە بێ هەناسە تەنگێکە بێ زۆر جار هاوڵاتیان باسی ئەوە کەن ئەڵێ بەس قادرمەیەکە ئەڕۆینە سەرەوە هەناسەمان تەنگە بێ ئەمە جۆرێکە لە physical exercise کە هۆکارە بۆی کە هەناسەی تەنگ بێ ئەگەر بۆ نمونە ئازاری سنگیشی بۆ دروست بێ لەو کات. کاتەیا ئەگەر ئازاری سنگەکە بەس کاتی بێ پێویستە ڕاستەوخۆ سەردانی پزیشکی پسپۆڕ بکات، چونکە ئەمە نیشانەیەکی پێشوەختەیە کە تۆ بڕۆی بەدەم نەخۆشیەکەتەوە، ئەمە وەکو زەنگێکە، زەنگێکی ئاگادارکردنەوەیە بە تۆ ئەڵێ ئەڵێ بڕۆ بەدەم نەخۆشیەکەتەوە بۆی باشتر چارەسەری کەی. خۆ ئەگەر ئازاری سنگەکە هەر مابێتەوە ئەوە ڕاستەوخۆ ئەبێ بچی سەردانی پزیشکی پسپۆڕ بکەیت بۆوەی نەگا خوانەخواستە ببێ بە هۆکارێ بۆ جەڵدەی دڵ. جا لێرەیا هەر وەکو خۆشت ئاماژەو پێ زۆر زۆر گرنگە کە هەر یەک لەم نیشانانە بۆیان دەرکەوێت کە هاوڵاتیان چ گرنگیەکی تیایە. جا بەدڵنیایی ئەم نیشانانەش لە تێکەڵبوون بە هۆکارەکانەوە هاتووە، هەروەک لە توێژینەوەکەیا باس کراوە، تێکەڵبوونی هۆکارە جیاوازەکانی شێوازی ژیانی، خەوتن و جگەرە کێشان و زۆر زۆر شتی تر. بەداخەوە لە ئێستایا ڕێژەی وەرگرتنی نیکۆتین بەداخەوە لە گەنجان و لە کەسە بەتەمەنەکانیشا زۆر زۆرە. پێشووتر کە ئەوترا هەڵەتێگەشتنی هەبوو ئەیانوت نەخۆشەکانی دڵ و جەڵدەی دڵ بەس لە کەسە بەتەمەنەکانا هەیە بەڵام ئێستا بە داخەوە بە هۆکاری ئەوەی کە شێوازی ژیان و ئەم جگەرە و ئەم نیکۆتینانەی کە بە داخەوە لەناو بازاڕەکانە زۆر زۆرە بە داخەوە لەناو گەنجانی شاڕێژەی جەڵدەی دڵ زۆر زۆر زیادی کردووە بە پشتگوێخستنی حاڵەتەکان بێت بە پشتگوێخستنی نیشانەکان بێت هەر هۆکارێک بێت جا زۆر زۆر گرنگە ئەگەر هەر یەک لەم نیشانانەی کە ڕۆژهات تۆ لێرەیا باسە کرد ئەگەر هەر یەکێ هەستی پێکرد لە خۆیان بۆ ئەوەی کە خۆی دڵی مورتاح بێ ڕاستەوخۆ سەردانی پزیشکێکی پسپۆر بکات و دەستنیشانی حاڵەتەکەی بکات خۆ ئەگەر ئەمە نەبوو ئەوە لە خوا بەزیا بێ ئەگەر ئەوەش بوو پێویستە بە زووترین کات چارەسەری بۆ بکرێت و بۆی چارەسەرەکەی ئاسانتر ئێمە بەردەوام ئەڵێن دائیمەن لە سەرەتای نەخۆشیەکەیە گەر بتانی سەردانی پزیشک بکەیت چارەسەرەکە زۆر ئاسانتر ئەبێ وەک لەوەی لە کاتێکا سەردانی دکتۆر بکەیت کە گەشتویتەتە قۆناغێکی قورس بەڕاستی. جا دەست خۆش بێ ڕۆژهات ئەمڕۆش بە دڵنیایەوە بە ورد و درشتی باس لە نەخۆشەکانی دڵ و نەخۆشی کۆرۆنەری دڵەکەین باس لەواکەین کە چین هۆکارەکان و بە ورد و درشتی بچینە سەر ئەوەی کە چۆن خۆمان پارێزین چۆن دەستنیشانی کەین و و دواتر ئەگەر توش بووین چی بکەین پزیشکی پسپۆرمان تایبەت بە بابەتەکە لەگەڵایە و وەڵامی یەکەیەک یەکە بە یەکەی پرسیارەکانمان ئەیاتەوە بەڵام پێش ئەوە وچانێکی کورد وەرەگرین و ئەگەڕێینەوە بۆ لاتان. دووبارە سڵاوتان لێبێ گەڕاینەوە لاتان بۆ ئەوەی لە بڕگەی ئەمجارەمانە زۆر بە وردی و بە جوانی باس لە نەخۆشیەکانی دڵ و خوێنبەری کۆرۆنەری بکەین بۆ ئەم مەبەستەش سەردانی زۆر بەڕێز دکتۆر ئاکام عەلیمان کردووە پسپۆڕی وردی نەخۆشیەکانی دڵ و قەستەرە و ئامێرە کارەبایەکان دکتۆر بەخێر بێی. زۆر سپاس زۆر سپاس بۆ ئێوەش. تەندروستی چۆنە دکتۆر؟ زۆر سپاس باش هیوادارم هەر باش بی. دکتۆر حەزەکەم بەوە دەست پێ بکەم بۆ پێوەی کە ئێوە دەوامتان لە بوژانەوەی دڵەکەیە زیاترینی ئەو نەخۆشیانەی دڵ کە دووچاری ئەبن و ڕۆژانە ئەیان بینن چۆنن؟ چۆنن؟ بەناوی خوای گەورە سپاس بۆ کەناڵی کوردسات بۆ ئەم بەسەکردنەوەیە ڕاستی پرسیارێکی جوانە ئێمە لە بژانەوەی دڵ نەخۆشخانی بژانی دڵی سلێمانی ئێشکگر کە ئەکەین لەوێ بەڕاستی زۆرتری ئەو نەخۆشانی کە ڕوومان تێکا چەند گروپێکن زیاترینیان تەسکبوونەوەی بۆری خوێنەکانی دڵە خوێنبەرەکانی دڵە کە وەکو زەبحە با بڵێن یا زیاتر و جەڵتەی دڵ دەرئەکەوێ و ئەو نەخۆشانە داخڵە بن لامان جۆری نەخۆشی تر کە داخڵە بێت لە نەخۆشخانە بریتییە لەوانەی کە سستی دڵیان هەیە و ئەبێتە هۆی بەهۆی هەر هۆکارێک بێ ئایا دەرمانەکان بێت نەخۆشی شتێکی تازە کە ڕوویا بێ ناجێگیریەک ڕۆیا لە حاڵەتی سستی دڵەکانیانە ئەو بێتە هۆی کۆبوونەوەی بڵێن شلەمەنی و ئاو لە لەشیانە بۆی هەناسەتونی و بێتاقەتیان تووشە بێ داخڵە بن جۆری تریش لە نەخۆشیەکان بریتە لە تێکچوونی کارەبای دڵ تێکچوونی کارەبای دڵ واتە بە هەردوو شێوازەکە بێ وەک خاوبوونەوەی لێدانی دڵ بێ یاخود بۆ پێچەوانەوە ئەو جۆرە تێکچوونانەی کە ببنەوەی خێرا لێدانی کارەبای دڵ بە شێوەیەکی گشتی ئەمە زیاترینی ئەو نەخۆشانن هەڵبەت شێوازی تر نەخۆشی تر هەیە و کەمترە ورترە وەکو هەوکردنی زمانەکان جارێکتر تێکچوونی زمانەکان بەس بە شێوەیەکی گشتی ئەمە ئەو نەخۆشانە کە ڕوومان تێگەن زۆر چاکە دکتۆر ئەوەی خۆتان وەکو پسپۆڕێکی وردی دڵ و قەسەرە. توێژینەوەیەکتان ئەنجام داوە کە بۆ ماوەی سێ مانگ بووە و داتای زیاتر لە 400 کەستان خستۆتە ڕوو. بەڵێ بەڵێ. ئەگەر باسێکمان لەم توێژینەوەی بۆ بکەیت و بەوردی بۆمان باس کەیت دەرئەنجامی توێژینەوەکە چی بووە؟ دەست خۆش بێت. توێژینەوەیەکی زۆر باش بوو کە ئەنجاممان نا بۆ ماوەی سێ مانگ لەسەر یەک هەموو ئەو نەخۆشانەی کە جەڵتەی دڵیان هەیە تووشی جەڵتەی دڵ بوون و یەن بۆ نەخۆشخانەی بژانوی دڵەکە من و هەستان بە تۆمارکردنی کۆکردنەوەی زانیاری لەسەر ئەو کەسانە کە ئایا بێ هۆکاری ئەم نەخۆشیەکەی جەڵتەکەی چی بێ زیاتر لە چ چۆنەڵی لە ڕەگەزێکا زیاترە لە چ تەمەنێکا زیاترە و ئایا دوایی چارەسەری چیان بۆ کرا توێژینەوەیەکی زۆر باش بوو زیاد لە 400 نزیک 450 نەخۆش لەوانە تۆمار کرا کاتێک لەوانەوە بۆم دەرکە و ینی سەیرەکەی نەخۆشەکانی دڵ بەڕاستی لە هەموو تەمەنێکە بۆی هەیە ڕووبات لە هەردوو ڕەگەزەکەیا بۆی هەیە ڕووبات. بەداخەوە توانی بڵێ تەمەنی گەنجی لە نزیک سی ساڵا تیا بوو لەوانەیە بڵێم کەمتریش بۆ تەمەنی زۆر زۆر سەروتر هۆکارەکانیشی ئەو پەیوەندی هەیە بە زۆربەی شێوازی ژیانی خۆمان و کەیشێ نەخۆشی تری هەبێ نەخۆشەکەی باش کۆنترۆڵ کردبێ یا باش کۆنترۆڵی نەکردبێت. باشە دکتۆر بەپێی ئەنجامی توێژینەوەکەی بەڕێزتان وەکو ئەڵێی کە لە گەنجانیشا ئەم نەخۆشیە باو بووە توانای چاکبوونەوەی گەنجان لەگەڵ بەتەمەنەکانا جیاوازی هەیە یاخود هەمان کاریگەری دروستەکا لەسەر جەستەی؟ خۆی یەکێ لە خاڵە گرنگەکان ئەوەیە هیوادارین هەموو کەسێ هەموو کەسێ سەلامەت بێ کە یەکێ نیشانەکانی گومانی نیشانەکانی هەیە کەس کە هی جەڵتی دڵ بێت زوو بچێ بۆ نەخۆشخانە زوو بچێ بۆ لای دکتۆر مەرج نییە هەموو ئەو نیشانانی کە ئێستا باسی بکەین پەیوەندی هەبێک سەر بە دڵەوە بڵێن ڕاستەوخۆ ئەمە جەڵتی دڵە بەڵام ئەو کەسە لەوانەیە لەو کاتیان نەزانێ لەوانەیە هەست بکا بڵێ ماندوو بوونێکە یاخود لەوانەیە چۆن ئەڵێی تەشەنوجم کردووە سەرمان بۆ شتێک کە بەداخەوە ئەگەر دوا بکەوێ ئەوە یەکێکە لەو خاڵانی زۆر کارەکاتە سەر داهاتووی ئیشەکە ینی بڵێن ماکەکانی ئیشەکە هەتا زوو بێت لە کاتی خۆیان بێت ینی دەرەنجامی ئیشەکە و چارەسەر و قەسەڕ و شەبەک و باڵۆنەوانە هەمووی زۆر زۆر باشتر بێت. باش دکتۆر پێشەوەی بچینە لای نیشانەکان پێ باشە باسێک لە هۆکارەکان بکەین هۆکاری تەسکبوونەوەی ئەم خوێنبەرانە و هۆکاری ئەم جەڵدە ڕێژە زۆری جەڵدەیە چییە لە ژیانی ئێمەیە؟ خۆی دوو جۆر هۆکاری مەترسی هەیە باش. جۆرێکیان ئەوەیە کە ئێمە مەسەن ناتوانین بیگۆڕین هیچ کاریگەریمان نییە بەسەری بۆ نمونە کە یەکێ بچێتە تەمەنەوە تۆ تەمەن کە ناتوانانی تەمەنی و کەسە ڕاست یاخود هەندێک هۆکاری بۆ ماوەیی هەیە ڕووەدا کەڵی لە ئەم یەکێکەڵێ لە خێزانەکەی ئەمەیان بە شێوەی گشتی هەمان بووە نەخۆشی دڵمان هەبوو ئەمە هۆکارێکی بۆ ماوەیە تۆ ناتوانانی بۆ ماوەی ئەو کەسە دەستکاری بکەی بەڵام ئەتوانی بڵێن خۆشببختانە زۆر هۆکار هەیە کە پەیوەندی هەیە بە شێوازی ژیانی ئەو کەسەوە ئەگەر بە ژیانێکی هەوڵ با تەندروست بژی بە دوورە بێ لە نەخۆشیەکان یەکێک ئەو خاڵانە گرنگترینیان بریتە لە دوورکەوتنەوە لە جگەرە کێشان مەشروبە کحولەکان کۆنتترۆلکردنی شەکرە کە یەکێک شەکرەی هەبێ کۆنتترۆلکردنی چەوری خوێن ئەگەر یەکێ چەوری خوێنەکەی بەرز بێ فشاری خوێن ئەگەر هەی بێ فشاری خوێنەکەی کۆنتترۆل کرابێت هەروەها جوڵەی باش، کێشی تەندروست، تەنانەت ئێستا خەو، خەوێکی تەندروست، دوورکەوتنەوە لە فشار و لە چۆن ئەڵێی زەختێکی ئەوە نییە نائارامی و ئەو هینەی ئاڵۆزی کە ژیان تێکردو ئەمانە هەمووی هۆکارن بە تایبەتی کە سەیری ئەەکەیت ئەوانەی کە مەخەسڕیان بۆکەین سێرێکی زۆر شەکرە بەداخەوە ئەگەر ئەگەر کۆنترۆڵ نەکرابێ یەکێکە لەو هۆکارانەی کۆنترۆڵکردنی شەکرەکە زۆر جار پەیوەندی هەیە بەوەی کە چۆن بۆرەکان چیان لێ یان تا کۆنترۆڵەکە با بڵین زۆر خراپتر بوو بێ سێرەکەی زۆر تونتر زۆر هەموو بۆریەکان ئەگرێتەوە کلسی زیاترە بێ وای لێ کە چارەسەرەکەشی قورسە بێ لەبەرەوە ڕاستە نەخۆشیکی زۆرە بەڵام چارەسەر هەیە شکر ئەتوانێ ئەو کەسە پابەندی چارەسەرەکانی بێ لەگەڵ پزیشکەکەی سەردانی بکە ئاگای لێ بێت بۆ نمونە پا ئەو خواردنانی کە بۆی داناوە زۆر کات زۆر زۆری جیاوازی هەیە و هەروەها جگەرە کێشان یەکێکە لەو هۆکارانەی بەداخەوە ینی بەدەست یعنی ئەوەیە هۆکارێکە و کەسە خۆی جگەرەی کێش و زۆر کاریگەری هەیە بێجگە لە هۆکاری بۆ ماوەی هۆکاری بۆ ماوەی کاریگەری هەیە ئیتر ئەمانە هەموو بەیەکەوە ئەبنە هۆی تەسکبوونەوە و کۆبوونەوەی چەوری لە بۆریەکانی خوێنا. باشە دکتۆر ئەگەر کەسێک خۆی توشبووی نەخۆشی شەکرە بێت بەڵام هەتاوەکو ئێستا هیچ کێشەیەکی دڵی بۆ نەبووبێ ئایا ئەو کەسە ئەبێ هەموو ماوەی جارێک پشکنین بکات بۆ دڵی بۆ ئەوی بزانێ ئایا هیچ کێشەیەکی بۆ دروست بۆ یاخود نا یعنی بەبێ نیشانە پێویستەکە خۆی جار جار سەردانی دکتۆر بکا بۆ ئەوی بزانێت تەندروستی دڵی باشە؟ بە دڵنیاییەوە ئەو پرسیاری هینێکی زۆر زۆر باشە و ڕوونکردنەوەیەکی زۆر باشە بەڵێ بە دڵنیاییەوە ئەو کەسە ئەگەر هاتوو هەموو کاتێ شەکرەکەی کۆنترۆڵ بوو بێ لە ئاستێکی زۆر باشە بوو بێ ئەگەر کەمترە کە قورس قورس نەخۆشی دڵی گرتبێ بەڵام بە دڵنیاییەوە ئەبێ چاودێری بکات سەردانی پزیشکەکەی بکات بۆ نمونە هەتاکو تۆ پێش ئەوەی ماکەکان و پێش ئەوەی نەخۆشەکە خۆی دیاری بە تۆ ڕێگری لێ بکەیت چارەسەری بکەیت بۆ ئەوەی کە درەنگتر بێت یا بۆ قورسیە دروست نەبێت چارەسەری پێویستی بۆ بکەیت. باش دکتۆر لە یەکێک لە هۆکارەکانە باست لە سترێس و ڕاڕایی و ئەو جەنجاڵیی کە لە ژیانمان هەیە زۆر جار هاوڵاتیانیش باسی ئەوەکەن گلەیی ئەوەکەن ئەڵێن خودی ئەوەی کە دکتۆرە بەڕێزەکان زۆر جار ئەوەنە هۆشداری بڵاوەکەنەوە سەبارەت بەوەی کە ئەمە مەخۆن، ئەمە مەکەن، ئەوە مەکەن، هۆکارێکە بۆ ئەوەی کە دوو ئەوەنە ڕاڕایی و جەنجاڵی و سترێسیان لە ژیانیا زیاتر کا. ئەم زۆر گرنگیدانە بە ڕێنمایەکان و بە هۆشداری، زیاد لە حەد گرنگی خۆی پێدراوە یان لە ئاستی تەبیعی خۆیایەتی؟ وەڵاهی هەمووی خۆت ئەزانی لە شتی لە سنووری خۆیا هەموو شتێک. تۆ بێ گرنگی پێ بیت باش بە دڵنیایی ئەگەر تۆ ببێتە وەسواس و ئەو کەسە بە بگاتە ڕادەیەک هەموو هەموو هەستان و دانیشتنێ ئەو خۆی لە خۆیان بێ بە نەخۆشی خۆی ئەوە بێتە سترێس بەڵام تۆ هیچ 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 گرنگی پێ نەیت و هەر نەشڕۆی بەلایە بە هیچ شێوەیەک بڵێ من هیچم لێ نایە و هیچم نییە و عیبم نییە ئەمەشیان هەر خۆی لە خۆیان یعنی جوێنەدان ئەوەش نابێ کەواتە هەموو شتێک چۆن ئەڵێ لە سنووری خۆیان لە ڕینی تەندروستی خۆیان شتێکی باشە و لە هەموو ینی هەموو وڵاتی لە هەموو شوێنێ ئەم ڕێنمایانە هەر ئەکرێ و هەر هەیە. دکتۆر کەسێک کە هەست بە نیشانە سەتایەکان ئەکات بەڵێ چۆن هەستی پێ ئەکاواتە نیشانە زۆر زۆر سەتاییەکان چین و چ کاتێک پێویستە سەردانی بژانەوەی دڵ بکات بەڵێ دەست خۆش بە خۆی کە یەکێک نەخۆشی بۆریەکانی هەبێت تەسکبوونەوەکە تەسکبوونی بۆری خوێنەکانی هەبێت یەکێ لەو شێوازانە ئەوەیە جەڵتەی دروست نەکردووە چۆن ئەڵی زەبحەی دروست کردووە ینی تەسکبوونەوەکە و کەسە هەستی پێکە زیاتر نیشانەکان لە کاتی ماندوێتیایە دانیشتۆڵی کێشەم نییە دکتۆر کە هەورازێکە ڕۆم چەند کەس قادرمەوەشت سەر ئەکەوم ئیتر هەست بە قورسیەک ئەکەم سنگم قورسە بێت سنگم تونگ نەبێت لەوانەیە بیاتە قۆڵ بیاتە چەناگە بیاتە پشت بەشی خوارەوە یا لەوانەیە بە ئازار نا بە هەناسە تونی یان جاری وایە ئەو کەسە ئەگەر شەکرەی هەبێت شەکرەکەی زۆر دەمێک بێت کاری کرد بێتە سەر عسەبەکان بۆ خانە هینە دەمارەکان لەوانەیە نیشانێکی وای نەبێت ئارەقکردنەوە زیاتر ئەمە بە شێوەیە بەڵام کە ببێتە جەڵتە ئەو کاتە ئازارەکە تونترە بەقوترە ینی بەهێزترە زۆرە خایەنێ لەوانەیە کەسە هێڵنج با لەوانەیە بڕشێتەوە ئازارەکە سێرکی ناڕوا وەکو ئەوە نییە بڵێ من پشوم ما باش بووم تەواو ڕۆژ ئازارەکەم ڕۆی نە ناڕوا زۆر خۆی هەست بە ناڕەحەتیکی واکە لەوانەیە خۆی بڵێ بە پەلە بمگەێنە نەخۆشخانە بەس ئەم نیشانانی باسمان کرد گرنگە و کەسە گرنگترین شتەوەی بچێ بۆ لای نزیکترین نەخۆشخانە لای دکتۆر تمانای ئەوە نییە هەرچ کەسێک کەمێک ئازاری هەبێ شتێکی بە یەکسەر نە ئەوە دڵە و بڵین تاو بەس زۆر گرنگە یەکسەر بچێ بە دەمیەوە ئەو کاتە پزیشکەکە هەرچی پێویست بە هێڵکاری دڵە پشکنینی بۆکە ئەو کاتە یەکلا بێتەوە کە ئایا نەخۆشی دڵە کێشە دڵە یان هۆکاری ترە. باش دکتۆر بەداخەوە لە ئێستا نەخۆشەکانی دڵ لە گەنجانیشا زۆر زۆر باون بەدڵنیا زۆر زۆر پێویستە کە خۆپارێزی پێشوەختە لە لە نەخۆشەکەیا بڵاو بکرێتەوە دکتۆر زۆر جار گەنجانیش ئەم پرسیاریان لا دروستە بێ ئەگەر بۆ نمونە من گەنجێکی تەمەن 20 بۆ 30 ساڵ بم و جگەرە نەکێشم و خواردنێکی تەندروست و شێوازێکی ژیانی تەندروستم هەبێ ئەمە بە تەواوەتی دوورە بم لە نەخۆشەکانی دڵ یاخود پێویستەکا هەنێ پشکنینی پێشوەختەش ئەنجام بەم. ئەگەر ئەو کەسە هۆکاری بۆماوەیی نەبێت لەو لەو خێزانەیا و ژیانێکی تەواو تەندروست بێ ئەگەری ئەو نەخۆشانی زۆر کەمە ئەگەر پشکنین بکا زەرەر ناکا بچێ بۆ لای پزیشک شتێکی زۆر باشە بەس ئەگەری زۆر کەمترە وەک لەوەی کە یەکێ بۆ ماوەی هەیانە یان ژیانی خۆی زۆر ناتەندروستە بەڵام بەڵام هیچ کاتێ ئەگەر مەسەن پشکنین بکە بە تایبەتێنێ پشکنین زۆر هەنێ پشکین هەیە سادەیە شتی زۆر ئەوە نییە هیچ کاتێ لەوانەیە زەرەر نەکا شتێکی باشە. ئەی سەبارەت بە خۆپارێزەکانی تر؟ خۆپارێزەکانی تر خۆی یعنی تۆ لێرە چەند با بڵێن قۆناغێک هەیە قۆناغێکیان ئەوەیە نەهێڵی نەخۆشیەکە دروست بێ قۆناغێکتران ئەوەیە نەهێڵی نەخۆشەکە دروست بۆ دیاری بات قۆناغی سێمیان ئەوە دروست بووە و دیاریا و ئاگا لە ماکەکانی بێ و ئانە ئەوانەی کە لە سەرەتاوە زۆر تەندروست بژین و ئیشەڵا دوورە بن لەوەی کە هەر نەخۆشەکان تیاابێ یا زۆر بە کەمی گرن ئەوانەی کە هەستەکەین بۆرەکانیان تەسک بۆتەوە بە هەر پشکنینێکە بۆیانەکەین ڕێنمایی باشیان کە نەبێتە تەشەنە نەکا نەبێ بە جەڵتەوە ئەوەی کە تووشیش بووە زۆر بیکات ئەگەر زوو بچێ بۆ نەخۆشخان و چارەسەری پێویستی بۆ بکرێ ئیشەڵا تەندروستە بێ هیچ کێشەی نابێت لەژێر چاودێری بێ پزیشکا بێت گرنگترین شتەوە دەرمانەکانی بخوات چونکە یەکێ لە کێشەکانمان ئەوەیە جاری وایە ئەو کەساڵێ من دەرمانەکانم خوارد ئیتر تەواو بوو دەرمانەکان تەواو ینی ئیتر نەم خواردەوە نەم کڕیوەتەوە سێرەکی هاتووە بە تاقەت بەداخەوە پێشمان و تووە بەڵام جۆرێک لە لایەنی دەرونی حەزەکا بڵێ من چاک بوومەوە تێم ئەمە بەداخەوە ئەبێت دەرمانەکان بەردەوام بێ لەسەری نابێ وازە دەرمان بێنێ ئەبێ پارێزەکان بەردەوام بێ لەسەری لەو کاتە ئەگەری توش توشبوونەوەی کێشی تری شەڵا زۆر کەمە. باشە دکتۆر من پرسیارێکم بۆ دروست بوو زۆر جار ئەبیستین من دایکم خۆی کێشەی دڵی هەیە ینی ئەم حاڵەتم تەنانەت لە دایکی خۆم بینیوە کاتێک کە هەست ئەکات دڵی تەواو نییە خوانەخواستە بەرەو جەڵتە بڕوا یان شتێک کۆمەڵێک فریاکەوتنی سەتایی هەیە بۆ خۆی ئەکا یان سەری پەنجەی کون ئەکا یان فوو ئەکا بە سرنجێکا بە عکسەوە. ئایا ئەم شتانە کاریگەری هەیە و زۆر جار مەساجەکەی مەساجی کارۆتۆیدەکەیە شتێکی وایە لێرەوە ئەیکەن ئایا ئەمانە بەڕاستی کاریگەری هەیە کەسێک هەتاوەکو ئەگاتەوە بژانەوەی دڵەکە ئەتوانێ ئەم ڕێگایانە بۆ خۆی پەیڕەو بکا؟ دەست خۆش ئەم ڕێگانەی جەنابت باست کرد هەندێکی پێوترێ Valsalva maneuver بۆ ئەو کەسانەیە کە تۆ مەسەلەن پێشتر بە هێڵکاری دڵ document کراوەیە تەواو هین کراوە کە کارەبایی دڵی هەیە کێشی کارەبای دڵی بۆ هەندێک جۆری کارەبای دڵ ڕێنمایی کراوە و بە تەواوەتی دکتۆر بینیوێتی بە هێڵکارێکە وتێتی لەو کاتانەیە تا ئەگەیت بەس ئەمە بڵێن بۆ هەموو نەخۆشیێکی دڵ نەخێر نابێت بە تایبەتی بۆ تەسکبوونەوەی بۆری خوێنەکانی دڵ هین نابێت ئەوەی کە سنجەکە باس کرد وتم وای پێوترێ ئەمەی جەنابیشت کە وتت مەساجی ئەوانەکەی بەڵێ ئەوە carotid massage لێرەیە شوێنێکی هەستیار هەیە کە لیانی دڵی و کەسە خاو کاتەوە کەواتە بەڵێ ئەمە بۆ هەندێ جۆری خێرای کارەبای دڵە کە ئەویش دەبێت پزیشک پێشتر بە هێڵکاری دی بێتی و مەزبوط نیشانەکانی خۆی ڕێنمایی کرد بێ ئەوە بکە ئەگینا بڵێن بۆ هەموو کەسێ ئەوە بکە نەخێر بە تایبەتی بۆ بۆری خوێنەکانی دڵ نابێ ئەوە کاتە بێ پێشتر ڕێنمایی وەرگرتبێ بۆ ئەوەی ئەوە بەڵێ بۆ هەندێ جۆری تایبەتی خێرا لێدانی کارەبایی دڵە ئەویش ئەبێ پێشتر پزیشک بە تەواوەتی هێڵکارەکەی دیبێ و ڕێنمایی کردبێ ئنجا ئەگینا ئاوا وەکو بڵێن هەموو کەسێک کەس بەوە بکا نەخێر ئەوە بە دڵنیاییەوە نا. باش دکتۆر یەکێکی تر لە شتەکان کە لەناو هاوڵاتیانە زۆر باوە ئەویش ئەنجامدانی کەڵەشاخە کە زۆر جار ئەڵێن ئەم کەڵەشاخە ئەنجامین بۆ ئەوەی کە خوێنەکەمان ڕوون بێتەوە و ڕێگری لەوە بکەین کە تووشی خەستبوونی خوێن بین باسێکی کەڵەشاخمان بۆ بکەیت و ئەمە چۆن چارەسەرێکەکە؟ کەڵەشاخ لەوانەیە کە یەکێ ئەگەر خوێنی زۆر بێت لە ئاستی خۆی زیاتر و کە کەڵەشاخ ئەکات ئەو خوێنە زۆرە ئەچێتە دەرەوە و ڕێژەی خوێنی ئاسایی بێتەوە شتێکی تەندروست بێت باش بەڵام بەو بیرکردنەوەی کە بڵێ ئەو خوێنەم لە پشتما خوێنی پیسە و من بە کەڵەشاخەکە ئەو خوێنە پیسە ئەچێتە دەرەوە هەڵبەتە نا ئەوە بەو شێوازە نییە. باش دکتۆر خودی ئەم خوێنیە زۆریە کێشەی چیە یانی با خوێن زۆر بێت لە جەستەمانا خەستی خوێنەکە زیاکات باشە خەستی خوێنەکە زیاکات لەوانەیە ترسی مەین و کڵۆبوونی زیاتر بکات لەبەر ئەوە لە ئاستی خوێنی ڕێژی خوێنەکە لە ئاستی ئاساییە بێت کە ئەو پێوترە نۆرمە ڕێنچینە ئاسایی کە بۆی دانراوە بە دڵنیایی تەندروسترە. باش زۆر باشە دکتۆر سێ پرسیارمان هەیە حەزەکەم وەڵامەکەی بە بەڵێ و نەخێر وەربگرم لەوانەیە پرسیارێکی باو بێ لە ناو خەڵکە ئێمە بمانەوێ ڕاستیەکەی بگەێنین بە خەڵک بەڵێ کۆمەڵێ هەڵە تێگەشتنە ئەتوانین بڵێن لە ناو خەڵکە یەکەم پرسیارمان تەنها بە تەمەنەکان تووشی تەسکبوونەوەی خوێنبەربوونی کۆرۆنەری ئەبن نەخێر کاتە ئەکرێ گەنجیش توش ببێت بەڵێ ئەو کەسانی کێشی جەستەیان ئاساییە تووشی تەسکبوونەوەی خوێنبەربوونی خوێنبەری کۆرۆنەری نابن. نەخێر ئەوەش هەموو پەیوەندی نییە بە هەندێک کەس هەبووە ئەوەنە زەعیف و لاواز و هاتووە هەر قەومان وتمانە باشە تۆ بۆچی ئەمە هەبووە نا نەخێر ئەوە مەرج نییە. کەواتە پەیوەندی بە کێشیشەوە نییە ئەی ئەکرێ ئەو کەسانەی کێشیان زیادە ئەگەری توشبوونیان زیاتر بێ؟ بەڵێ ئەوە ڕاستە ئەوانە هەڵبەتە فشاری خوێن لەوانە زیاترە، نەخۆشی شەکرە لەوانەیە زیاترە، ماکەکانی لەوانە زیاترە، لە ئەگەری تووشبوون لەوانەیە زیاترە. بەڵێ دکتۆر. بەس هەموو کەسێک کێشی زۆر بۆ بڵێن بە دڵنیاییەوە بۆرەکانی وایە، نا ئەوانیش فەقیرە گوناحە با نەڵێین. بەڵێ. هەڵبەتە بە لە پشکنینا دەرەکەوێت. ڕاستە. دکتۆر کۆتا هەڵە تێگەشتن کە هەمانە ئەڵێ ئەگەر من هیچ نیشانەیەکم نەبوو کەواتە کێشەکەم نییە، ئایا ئەکرێ کەسێک بە بێ ئەوەی نیشانە سەرەتایەکانی بۆ دروست بێ ڕاستەوخۆ تووشی جەڵتەکە بێت؟ زوربەی کات نیشانە ئەبێت هەم لە زەبحەیا قۆناغەکەی پێش ببێ بە جەڵتە هەم لە جەڵتەیا بەس جاریش هەیە بە تایبەتی لە بەتەمەنەکانا نیشانەکان زۆر جیاوازن لەوەی کە تۆ ئەیبینی بە هەندێ نیشانەیەت هیچ گومان ناکەی لە دڵ دوای سەرەکەی وا دەرەچێت یا هەندێک کەس هەبووە نیشانەی نەبووە لەبەرئەوە نیشانەکان زۆر کات هەیە بەڵام کەم کەم کاتیش هەیە کە بەڕاستی ئەو کەسە silent ینی پێوترێ بێدەنگە نیشانێکی وای نەبووە ئەوەش بۆی هەیە ینی ڕووە زۆر چاکە دکتۆر ئەگەر باسی وەرزش بکەین زۆر جا بیستومانە لە ناو گەنجانە کاتێک کە لە هۆڵێکی وەرزشیە و وەرزشی لەش جوانی ئەنجامەیە بەداخەوە لەوانەیە زۆر جار لە کاتی هەڵگرنی قورسایەک تووشی جەڵدەی دڵ بێ ئەممان زۆر بیستووە لە ناو گەنجانە کە باوە وەکو کۆتا پرسیار بۆمان باسکەی کە ئەمە چۆن ڕوەیا چۆن لە ناو گەنجانا لە کاتی وەرزش کردنا کە خودی وەرزش کردن زۆر جار باس لەوەکەین کە یارمەتیدەرێکی باشە بۆی دوور بین لە نەخۆشیەکان. بەڵێ خۆی ئەمە دوو جۆرە جۆرێکیان ئەو کەسە نەخۆشی دڵی هەبووبێت و دیاری نەیاوە ڕۆژێک لەوێ دلی دیاری ئەیات ئەمە جۆری یەکەمە هەر هەمان ئەو هۆکارە مەترسیانە بێت کە پێشتر ئێمە باسمان کردەوە جۆری دووەمیان کە ئەوەیە بۆ نمونە بەهۆی ئەم یاریەوە کۆمەڵی دەرمانی زۆری خواردبێت. دەرمانەکان کاریگەری کردبێتە سەر دڵی یان بۆ تەسکبوونەی بۆرەکانی خوێن بێتەوەی کە ئەوەنەی تر لەگەڵیشیا ئەوەنە ئەوەی لە خۆی کردبێ خواردنێکی وا بخوا بۆ ئەوەی کە پێویستی یاریەکەی وابوو بێ خواردنێکی زۆر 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 قورس و ناتەندروست کە هەستی بەوە نەکردبێت ئەم نەخۆشیەی هەیە و لێی دیاریە لەبەر ئەمانە هەمووی بۆی هەیە باشتر وایە بە تایبەتی کە یەکێک لە کەسوکاریا هەیبێت یا بە تایبەتی کە یەکێک چۆن بڵین با بتوڵام نای بێ بڕا بۆ بتوڵۆ زۆر پشکنین بکات بە دڵنیاییەوە ئێستا خۆشببختانە هەیە هێڵکاری دڵ ئیکۆ هەیە تیشکی با بڵێن ئەشعی ملەوەنی پێڵن بۆ بۆریەکانی خوێن هەموو ئەوانە هەیە و هیچیشیان زۆر قورس و ناڕەحەت نین هەتا دڵنیا بێتەوە چکە ینی بەداخەوە خۆی ماکی نەخۆشی دڵ بۆی هەیە چۆن ئەڵێ ڕەحم ناکات ڕاست لەبەر ئەوە دڵنیا بێتەوە دڵ سەلامەتر ئەکید. ڕاستە زۆر سوپاس دکتۆر ئاکام عەلی پسپۆڕی وردی نەخۆشیەکانی دڵ و قەستەرە و ئامێرە کارەبایەکان ئەرکت کێشا لەگەڵمان بوویت ماندوو نەبیت خۆش بێ زۆر سوپاس زۆر سوپاس بژیت. بینەران بەم جۆرە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان بە هیوای ئەوەی ڕۆژێکی تەندروست و لەش ساغ بەڕێ بکەن هەر شاد بن. دووبارە زۆر سوپاس بۆ دکتۆر و زۆر زۆر سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا لەگەڵمانا بوون هیوادارم هەتا کۆمەڵێ بڕگە و بابەتی تر هەر شاد و بەختەوەر و زۆر زۆر تەندروست باش بن و خواتان لەگەڵ بێ.